ان هذا لهو البلاء المبین، ئا ئەوەیە بەڕاستی ئیمتیحانی ئاشکرا و سەریح، ئا ئەوەیە کە ئینسان سەیری خۆی ئەکا تیایا ئایا تیا دەرەچێ یان نا. خەڵکێک ئامادە نییە ئێستا لە دوورەوەش باسی جیهاد ببیستێ، جیهادێک کە بۆ خوایە، کە مناسەرەی دینی خوای پەروەردگاری تیایە. خەڵکێک ئامادە نییە خۆی بەشداری شەڕێک بکا لە پێناوی خوای پەروەردگارە. بەڵام خەڵکێک ئامادە بوو لەم حەربی عێراق و ئێرانەیا مل درێژ کا بۆ مانەوەی سەدامێکی تاغوت و بەعسی موجرم کە لە هەموو کۆمەڵگەی عێراقا لەوانە موجرمتر نەهاتۆتە سەر حوکم. خەڵکێک ڕاکا بە پارەی خۆی بە جلوبەرگی عەسکەری بەڵام بە پارەی خۆی بڕواتەوە بۆ معەسکەرەکەی سەموون لەگەڵ خۆیەوە ببا بڕواتە ئەو جەبهە قورسانەی عێراق و ئێران چاوەڕوانی بکا ساروخێ بیسووتێنێ. ئا ئەمەی پێ ڕەوایە کە کوشتنێکی ئیممەعەیە کە کوشتنێکی جاهیلیە، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ، من قاتل تحت رایە عمیە فقتلە جاهلیە، یەکێک لەژێر ئاڵایەکی کوێرانەیا شەڕ بکا و نەزانێ لە پێناوی چیە، مردنەکەی مردنێکی جاهیلیە، کوشتنەکەی کوشتنێکی جاهیلیە. چۆن ئینسانی موسڵمان ئەم ڕوحەی خۆی کە ئەوەندە بە قیمەتە بە سەخاوەت ئەیدا لە پێناوی جاهیلێکا، لە پێناوی حیزبێک و نیزام و جاهیلیەتێکا ئەیبەخشێ، بەڵام کە دێتە ناو دائیرەی ئیسلامەوە ترسنۆکە بێ کە ئەشزانێ ئەجەل هەر ئەجەلە و لێرەش بێ و لەوێش بێ هەر وەکو یەک وایە. ئەمەیە ئیمتیحان، ئەمەیە کە خوای گەورە ئەفەرموێ، ان هذا لهو البلاء المبین.